ئێمە وەکو یەکێتی بەڵێندەرانی کوردستان لەخی گەرمیان ناڕەزایی خۆمان دەرەبڕین بەرامبەر حکوومەتی هەرێمی کوردستان بۆ نزیکەی دو ساڵ و چوار مانگەچێ ئێمە وەکو بەڵێندەران گرێبەستمان هەیە لەگەڵ حکوومەتی هەرێم ئەوەی ئەرکی ئەخلاقی بێ لە گرێبەستەکەی خۆمان ئێمە جێبەجێمان کردووە بە زیادەوە بەرامبەر حکوومەتی هەرێم. بەڵام حکوومەتی هەرێم لە جیاتی ئەوەی پاداشتی ئێمە باتەوە ئێستا کۆمەڵێ تعقیدات و کۆمەڵی ڕۆتین لە دایرەکان دروستی کردو بۆ ئێمە بۆ نمونە وەکو خیتاب زەمان وەکو باجی دەرامەت وەکو چەکی بێڕەسید وەکو نەدانی پارەدان بەو پرۆژانەی چەند پرۆژەیەک ماوەتەوە تا ئێستا تەمویلیان بۆ ناکەن تەنانەت تەمویلی چەکی بێڕەسیدەکەی حکوومەتی هەرێم ڕاگیراوە بۆ بەڵێندەران سەرفی ناکەن ئێمەش وەکو یەکێتی بەڵێندەرانی گەرمیان بەڵێندەرانی کوردستان لەقی گەرمیان ناڕەزایی دەرەبڕین سەد مخابن بۆ ئەوەی بۆ حکوومەت تا ئێستا خەمی نەبووە لەگەڵ ئێمە تەنانەت لە هەفتەی ڕابورد لەگەڵ باڵادەستەکانی حکوومەتی هەرێم دانیشتن کراوە زۆر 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 بە ناڕەزاییەوە جوابمانە دەنەوە زۆر زۆر بێخەمن پلانیان داناوە تا ئێستا دو ساڵ و چوار مانگە زیاتر لە 3600 کۆمپانیا لەکەر کەوتووە 4000 پرۆژە زیاتر لە کار کەوتووە بە سەتان هزار کارگەر و کرێکار لە ئیش کەوتووە لە ماڵەوە دانیشتوون بەڵێندەر مقاول لەگەڵ هەموو چین و توێژەکاندا بەڕاستی سستی کەوتووەتە بازارەوە زۆر بەداخەوە بۆم حکوومەتە تا ئێستا پلانێکی دانەناوە بۆ چاکردنی ئەم قەیرانە بە تایبەت بارودۆخی بەڵێندەران.